لەگەڵ کۆمەڵی میوانە کە هاتوونەتە ناو کەناڵی NRT-ەوە کە خوێندکاران و یاخود دانیشتوانی شارۆچکەی سەنگەسەرن. لەگەڵمانا بن با گوێ لە خەمەکانیان بگرین، با گوێ لە داواکاریەکانیان بگرین، با گوێ لە کێشەکانیان بگرین. هیچ پارک و شتی وای لێ نیە خزمەت بە گەنجان بکە. چونکە سەنگەسەر وەڵا لە چاو شار شارستانە هیچی وای بۆ نەکراوە. بڵێین وەکو گەنجێک وەک ئافرەتێک یەک شت. تا ئێستا لە سەنگەسەری بڵێین کەمترین خزمەتگوزاری بۆ کراوە لە. کێشە زۆر بڵێین لە ناو ڕووی مەکتەبەکەیەوە خوێندنگاکەیەوە کێشەمان هەیە یاریگامان نییە. کەم کوڕتیمان زۆرە باسی چی بکەم. چەند تیپێکی گەورەمان هەبووە نزم بوونەوە لەبەرئەوە یاریگامان نییە. کچەکانیش هەر لە ماڵێ دانەنیشن و بە ئیشی ماڵەوە سەرقاڵ نەبن. ئێمە وا ڕاهاتووینە تەماعمان کەمە لەبەرئەوەی لە سەرەتاوە فێرنەکراوین لە شارۆچکەیەکی سادەیە هیچ تموحێکمان نییە بۆ ژیان. تا ئێستا لە سەنگەسەری بڵێین کەمترین خزمەتگوزاری بۆ کراوە لەسەر شوێنەکانی تر وەک ڕانیە و قەڵازێ و ئەو شوێنانە نەک هەر پارکێکی بچووک هەتا ئێستا یاریگایەکی تاتانی نییە. شتێکی باش لە ئایندە شتێکی باشمان بۆ بکرێ و جیاوازی هەیە لە نێوان شار و شارۆچکان جا لە ڕووی هەموو شتەوە وەڵا. جیاوازی زۆرە. تەبعەن جیاوازیکی زۆر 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 هەیە. بۆ نمونە ئێستا شارۆچکەیەکی وەک سەنگەسەر یاریگایەکی یاری لێ نییە. یاریزانان یاری لیا بکەن. خۆ خۆم وەک گەنجێکی سەنگەسەر ڕۆژانە شتێک نیە خۆ پێوە مەشغوڵ کەم زۆر زۆر یانی بێزارم بەش بە حاڵی خۆم یانی سەنگەسەر لە زۆربەی شتەکانی دواکەوتووە بڵێن هیچ شتێکی وای بۆ نەکراوە یاریگامان ئێستا بەش بە حاڵی خۆم چەند تیپێکی گەورەمان هەبووە نزم بوونەوە لەبەرئەوە یاریگامان نیە یاریگای وەک پێویستمان نیە ئێستا بۆ من یەک یاریگای فەرشمان هەیە لەناو ماڵەکانە چەندین ماڵەکانمان ئیسعاجمان کردوون چیمەنتۆکەی دەرکەوتووە دەگەی دوای ئەوەی لە هۆڵەکانمان کەم هۆڵی بۆ نەکەم مەلەوانگە پارک هیچمان نییە گەنجەکان هەمویان لەسەر کۆڵانەکان ڕادەوەستن نازان چی بکەم هیچ شتێکی وانە خۆیان پێ مەشغوڵ بکەن. هیچ پارک و شتی وای لێ نیە خزمەت بە گەنجان بکە یانی یەک شتی وای لێ نیە کە گەنجان بۆ خۆیان کاتی خۆیان تیا بەسەر بەرن هیچ شتێکی وای لێ نیە هیچ بۆ نەک هیچ بۆ گەنج نەکراوە لە سەنگەسەر شتێکی وای لێ نیە کە گەنجان یانی کاتی خۆیان تیا بەسەر بەرن. دڵی خۆیان پێ خۆش کەن دڵی خۆیان پێ خۆش کەن. سەنگەسەر گە بڵێی لەوانەیە تا ئێستا سێ جەر پێم وابێ سێ جەر تەخت کراوە ڕژێمی بەعس خاپوری کردووە. پێویستە زۆر شتی بۆ بکرێ هەر مەسەلە پارک نیە پێویستە هەزار شتی کە بکرێت چونکە سەنگەسەر وەڵا لە چاو شار شارستکانە هیچی وای بۆ نەکراوە. ژمارەی دانیشتوانی لە زۆر ناحیەکان باشترە بەس بەداخەوە هیچ شت تا ئێستا بۆ سەنگەسەر نەکراوە بڵێین وەکو گەنجێک وەک ئافرەتێک. یەک شت. کێشە زۆر بڵێین لەناو ڕووی مەکتەبەکەیەوە خوێندنگاکەیەوە کێشەمان هەیە یاریگامان نییە زۆر کێشەی کەم لەناو بیناکەیە کێشەمان هەیە زۆر. ئێستا من لە ڕێی کەناڵەکەیەوە بە بەڕێوەبەری ناحیەی سەنگەسەر دەڵێم چاوێک پێیا بخشێنتەوە بەناو سەنگەسەردا هێندێک شتی باش بکات چەند پرۆژەی باشتر بکات جگە لە سەنگەسەر سەنگەسەر هێندێک شتی بۆ دەکرێت بەس گوندەکانی سەر بە سەنگە هەر ئاوڕیان لێ نادێتەوە. ئێمە وا ڕاهاتووینە تەماعمان کەمە لەبەرئەوەی لە سەرەتاوە فێرنەکراوین لە شارۆچکەیەکی سادەیە هیچ تموحێکمان نییە بۆ ژیان. بۆ نموونە گەنجێک بە یارییەوە خۆی مەشغوڵەکا، ئەو گەنجەی مەسەلەن حەزی لە یاری نییە چی ترەکا لە ناو سەنگەسەرا لە ناو شارۆچکەیەکا؟ بۆ خوای جگە لە مەکتەب هیچ کەی نییە یان. مەکتەبی خوێندنەوە و کتێب وانی لێیە؟ بۆ خوای مەکتەبی لێیە بەڵام ئەگەر مەکتەب نەبێ دەبێ دانیشی وەڕەز وەڕەز دە کۆڵان کۆڵان. مەکتەبی خوێندن مەبەستم کتێبخانەی لێیە بۆ خوێندنەوە؟ بەڵێ خوێند کتێبخانەی لێ بەس کتێبخانەکەش زۆر پێویست نییە تێدەگەی وەک پێویست نییە وەک پێویست کتێبخانەمان نییە بەو خوای یعنی ئێستا زۆر زۆر جیاوازە بۆ نمونە لە چاو ئەوەی کۆنترین ناحیە لە کوردستان سەنگەسەر هەتا ئێستا شتێکی وا بۆ نەکراوە یعنی لە پێش بێت لە پێش بۆ نمونە ناحیەکی نزیک خۆمان ژاراوە زۆر پێشکەوتووترە لە چاو سەنگەسەر. جیاوازی هەیە لە نێوان ڕەگەزی نێر و مێ ئەو شتەی بۆ ڕەگەزی کوڕ هەیە لەوانەیە بۆ کچ قەدەخە بێ. لەوانەیە کچەک بە عوڕی خۆی نەتوانێت شتێکی بکات بەڵام کوڕەکە ئەتوانێت بیکات و زۆر بە ئاسانیشەوە بەڵام ئافرەتەکە ڕێگە پێ نەدراوە. تەنانەت ناتوانێت ڕا دەربڕینی خۆشی هەبێت. زۆر زۆر بە کەمی دەنا بەڵێ شتی وا هەیە زۆر. ناتوانم چونکە کەم کورتیمان زۆرە باسی چی بکەم هیچ شتێک نەکراوە بۆ سەنگەسەر وەکو بەگر نە لە دەرەوە هیچ شتێکی وامان بۆ نەکراوە تا من باسی بکەم باخێکمان بۆ نەکراوەتەوە کە یاخود شاری یاریەک نەکراوەتەوە بۆ منداڵەکانمان هیچ شتێکی وا نەکراوە کە باس هیچ خزمەت گوزارێک بۆ سەنگەسەر نەکراوە کەم و کورتی لە ڕووی یاریگاوە لە ڕووی شوێنێک بۆ گەنجان شوێنێکی وا کە گەنج بتوانێ کاتی خۆی تێدا بەسەر بەرێ هیچ شتێک. شانۆ شتی تیا نییە؟ هۆڵی شانۆش نییە بەو شێوەیە نا تەنها کازیوەیەک کراوەتەوە ویش هیچ شتێکی وای تێدا نییە. کازیوەیەکە بۆ منداڵانە بۆ منداڵانە بۆ گەنجان نییە هۆڵی شانۆمان نییە هۆڵێکی هیچ هۆڵێکمان نییە. گەنج بۆ نمونە کاتەکانی هاوین یاخود کاتەکانی تری ئەو کاتانی کە فەراغی هەیە کە بۆشایی هەیە بە چی پڕیەکاتەوە؟ تەنها لە ماڵەوە یان ئەوانەی کە یاری یاری گاش لە دەرەوە نەوەکو بڵێی ساحێکی تایبەت هەبێت تەنها دەشتێک شوێنێکە یاری لێ بکات و بۆ کوڕەکان ئەی کچەکان؟ کچەکانی شوێنێکیان نییە هەر لە ماڵەوە مەگەر خولی خولیش بۆ شێوێ ناکرێتەوە بڵێ خولێکی کۆمپیوتەر دەکرێتەوە یان خولێکی مۆسیقا دەکرێتەوە ئەو شتانەی هیچ تێدا نیە هیچ خزمەتگوزاریەک نیە لە سەنگەسەر. وایە وەڵا هیچ خزمەت گوزارێک یعنی لەو ڕێ بۆ نەکراوە کچ یعنی خۆی پێوە مەشغوڵ کا و یان یعنی هەر دەبێ بە ئیشی ماڵەوە مەشغوڵ بێت چونکە هیچ شتێکی ئاوای لێ نیە بۆی بچی. خەریکی حاجەت نەبن. بەڵێ. ئەی بێزار هەبی. جا وایە بەس چ بکەین مەجبوری. لە ڕووی مافەوە بۆ نمونە لایەنی نێرینە مافێکی زیاتری پێدراوە وەک ڕەگەزێکی مێینە. لە ڕووی چوونە دەرەوە لە ماڵ یان بڵێم پارکێکی وا پارکێکی وا گشتی لێ نییە کە بتوانین ڕەگەزی مێ ڕووی تێ بکە و سەنتەرێکی وا نییە کەوا بۆ منە پەرە بە ڕەگەزی نێرینە و مێینە بدات لە هەموو ڕووێکەوە. پاسەکەتانە کە هاتوون ئێمە ئێستا سپاس بۆ تۆ ئێمە ئێستا لێرە بەخێراتنیان ئەکەین کە هاتوون بۆ کەناڵی NRT و گوێمان لە قسەکانیان بوو. ئەوە پاسێک کە پێی هاتوون ئەم خوێندکارانە. چۆن بوو سەردانی NRT تان کرد؟ وەڵای بەڕاستی زۆر خۆشحاڵ بووین کە سەردانی NRT مان کرد و هیواداریشین هەر سەرکەوتوو بن. گەشتێکی زانستیمان کرد بۆ پەیمانگا و زانکۆکان، ئێمەش هاتین حەزمان کرد سەردانی ئێوە بکەین. ئێمە بەخێرهاتنتان ئەکەین. بەخێرهاتن. چۆنن؟ باشن؟ وەزعتان چۆنە؟ هەمووتان بەخێر بێن. لە پاش ناوبڕێکەوە گەڕێنە بۆ لاتان لەگەڵمانە بن.